بەڵێ ئارام. سکاڵە باشی؟ باشی تۆ؟ سکاڵە ڕووداکەم هاتە لاتان؟ ئا هات، دیارە لە ژنە سەربەکێشەکەت ڕای کردووە. نا بابە، شەڕی چ حاڵی چ ئەو غەریبیم گۆی کردبوو گۆتی دەچم ئەوڕۆ سەرەکیان لێت دەم. ئێستا پێم بڵێ لەوێیە؟ لێرە بوو، بەڵام سامان قبووڵی نەکرد، ئەویش بە تووڕەیی دەرچوو ڕۆیشت. سکاڵە، زاوام بۆ ئەو پیاوە داکم دەرکە لە ماڵێ؟ ئێ خۆ بەس دایکی من نییە، دایکی ئێوەشە. ها؟ ئەلۆ کاکە لە چێن دەری باشە لێن دەر بێستا دێم باشە هەندێکی پێتە باشە باشە واتم. هەمی وەرە دەگیری وەرە ژۆرە وەرە ژۆرە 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 وەرە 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 ئەی خوایە لا حول ولا قوة إلا بالله. دە دانیشە خوشکەکەم دانیشە واز لەو گریانەی بینە. ئێستا پێم بری ئەتو لەبەر چ دەگەری؟ ناکە لەگە ژنی ئارامی بە شەڕات بی؟ بەڵێ. لەبەر چ؟ لەسەر چ؟ برامە من لە چ جیان جێم نابیتەوە وەم لێ هات بچمە ماڵی زاوای. زاوا بە من بڵێتن نابی داکت بێتە ئێرانە. لۆ چ بێ ماڵە زاوایان؟ ئەدی چ بکەم برام بچمە چێندە؟ ئێ دەلۆم باسکە دەی. بەو جیانەم جێ لێ بوو. زاوام ئەیگۆتە کچم نابی داکت بێتە ئێرە چونکە بەشە میراتی نەدا. حەقی خۆیتی ئەمن دەمزانی ئەتوو بەو ڕۆژەی دەگەی. ئێ دە باسکە دەی. لەمووی ناخۆشتر ژنی ئارامی دەیویست. بەتەمای چ بوو چی دەویست؟ ئەلێ گەرێ برام با نەبیتە فتنەکی گەورە. کچێ کو لێرە گەڕەبەت خوشی منی دە لۆ باسکە دەی ئەوە دەرکەیە دەرکەیە بزانم چییە. وەی خوایە چم بەسەر هات چم بەسەر خۆمی نەخوا. باش خارە. بەخێر بێن یاخوا. داکم لێرەیە؟ ئەرێ وەڵا داکتان لێرەیە بەس ئەم پێم بلێ داکتان کێشەی چییە؟ وا خۆی کوشت هەنچی بگریێ. خاڵە واز لەو قسانە بینە داکم لەکوانە ئێستا. وەرە دەی وەرە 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 تێپڕن دەی تێپڕن دەی. وەرە بابم وەرە. دایە چ دایە لۆ دەگری بەس پێم بلێ چ بووە؟ چ بۆ کوڕم ژنی ئارامی شەڕم لەگەرەکاتن. ئارام لۆ ملی خۆت پاک کردەوە کورە چ بۆ دە قسەی بکە. دایە لۆ قسەی ناکەی؟ قسەی چ بکەم کوڕم؟ باشە دایە پێم بڵێ تو ماڵی خۆت هەیە چ دەکەی لە ماڵی زاوایان لۆ چیە سەر ماڵی زاوایان؟ ماڵی تو هەموو دەمێ ژنت شەڕم لەگەرەکاتن لە هەمووی ناخۆشتر دەیویست. چی دەویست؟ ئێ دە قسەی بکە دایە. لۆ قسەی ناکەی دایە؟ لێگەرە کوڕم لێگەرە. نابی بابە لۆم باس کەم براتم ژنەکە بەتەمای چ بوو؟ کوڕم ئەزانی ژنی تۆ ئەیویست چ بکات؟ چ بکات دایە دە قسەی بکە. دە قسەی بکە بەتەما بوو چ بکا؟ برام ژنی ئارامی دەیویست حەبم بداتێ بمکوژیتن. دەمزانی واللە دەمزانی. برام دەک عەمرت نەمینێ لەگە خۆت و ژنەکەشت، ژنەکەت دەویست ئەو کارەش بکاتن. واللە موستەحەقی لەوەش زیاتر موستەحەقی خوشکەکەم واللەهی ئەتوو بمری. گوناحەکی ئەوەندە گەورەت کردیە خاچیش وەرت ناگریتن دەستەکرد لە قەبرێ دێتە دەرێ. نازانم ئەتوو دڵت ها بە دەستی خۆت دوو کچت هەبوو زەرجی خۆت بوو چووینە میراتی بێبەشت کردن ئێ خوا ئەو هات لێ دەکا. جواب دێ ئارام ئەگەر دەتەوێ داکت لەوەی زیاتر ڕسواتر نەبی هەستە هەتا زۆ بڕۆ خانێ فرۆشە حەقی خوشکەکانیشت دە و حەقی ئەو برایەشت دە هەستە دەی. باش جێ بگرە خاڵە ئەنگۆش جێ بگرن تازە بە خەونیش ئەو شتە ڕوو نادا ئەوان لەسەر ڕەزامەندی خۆشیان مۆریان کردیە تێگەیشتن ئەوەمیش ڕۆیشتم. ئەی نەفرەتت لێبی ئەولاد. دایە گیان هەموو خەتای تو بە پشتگیری ئەو کوڕەت کرد کچێ چەند جارم پێ گۆتی خانی بە ناو مەکە ئەو درۆی گەورەشتان بەمن کرد ئەمن لەگەڵ خوشکەکانم گۆتم ئەمنیش حەقم وەرنەگرتیە خوایە گیان لۆ گەورەی خۆت لێمان خۆش بە. خوایە بە قوربانم عەفوم کە خوایە زوڵمەکم کرد خوایە بە قوربان. بەخوای تۆبەکردن دادت نادا خوشکەکەم خوا ارحم الراحمینە. لە حەقی خۆشی خۆش بی لە حەقی ئەو کەسانە خۆش نابی کە مافیان خورایە بە تایبەتی ئەوانە کە کچی خۆت بوون مافیانت خوارد.